قوتابیە خۆشەویستەکانی پۆلی 11 ئێمە ئەمڕۆ لە بابەتی ئیپیسۆد لە چیرۆشی گرید ئەکسپێکتەیشنی پۆلی 11 بە ئێوە گەیشتنەوە لە وەرزشی نوێ لە مانجی فێبروەری کە دەکات هێشی دوو ئەمڕۆکە بە هیوای ئەوەی کە سوودی بۆ هەمولایەکە بێ ئینشاءالله دوای ئەوەی وەرزیەکەمان تەواو کرد ئێستا دین تەواوکەری چیرۆشی وەرزی دووەم وەرزی یەک تەواوکەری چیرۆشی وەرزی یەکەم لە وەرزی دوم تەواو دەکەم پشت بەخوای گەورە یەک بەیەک لەگەڵمان بن سوودی بۆ ئێوەی خۆشەویستیش دەبی پشت بەخوای گەورە باشە ئێستا ئەمڕۆ ئیپیسۆدی پێنجەم گرید ئەکسپێکتەیشنز دوای ئەوەی کەوە ئەگەر بەبیرتان بی لە بەشی چوارەم گوتمان کاتێک پێ بگەڕایەوە مالەوە خوشتی لەسەر جێگاک لە عەرزی ڕاکشا بوو کەوتبوو دوای ئەوە لە ماڵی میزابیشامی گەڕایەوە چونکە لی درابوو لەلایەن کەسێکی نەناسراوە هێرش کرابوو سەری ئێمە ئەمڕۆ دەین تەواوکەری ئەوەی تەواو دەکەن با بزانین دوای ئەوەی کە لی دراوە ئەوە تڕۆکە چی لێ هاتەوە ئیپیسۆد 5 گرید ئەکسپێکتەیشنز دیارە ناونیشانی چیرۆکەکەی لە بەشی پێنجەم دیار دەکەوی ناوی چیرۆکەی بەخۆی گرید ئەکسپێکتەیشنە گرید ئەکسپێکتەیشن ئەمڕۆکە تایتلی بەشی پێنجەممان بە ناوی گرید ئەکسپێکتەیشنە چاوەڕوانە مەزنەکەیە بەڵێ ئەم چیرۆکە لەسەر جاری پیپ داژێدرێتەوە بۆ بیسەر واتە بۆ ئەو خوێنەر پیپ دەڵێ after Mrs. Joy was attacked دوای ئەوەی Mrs. Joy هێرش کرایە سەر we needed someone to look after the three of us پێویستمان بە کەسێک بوو needed واتە پێویستمان پێ بوو کەوا چاودێریمان بکە یاخود سەرپەرشتیمان بکە و خزمەتمان بکە and so then Biddy came to live at the forge دواتر ئەخانمێک ئافرەتێک بە ناوی بیدی هات بۆ ئەوەی لە دوکانی ئاسنگەریەکە بژی واتە لە مالی ئێمە خزمەتی ئێمە بکە بە کورتی بە پوختیەکەی با بزانین بیدی چێە بیدی was a kind girl دەڵێ بیدی was a kind girl باشە and I liked her زۆر کەیفم پێ دەهات but she was not beautiful she was not beautiful or educated like Stella بەڵام بدی خانمی بدی کە زۆر کەفین پێدات زۆر beautiful جوان نەبوو و هەرو educate واتە ڕۆشنبیر و مسەقف نەبوو وەکو ئستێلەی چونکە لێرە هەمومان دەزانین کەوە پێی بەڕاستی عشقی ئەو کچەی کەوتۆتە دلی ئستێلەی بۆیە لێرە بە خوێنەر دەلێکەوە ئەمن ئەیەکم خۆشەویست نەک بیدی She was just a young girl from the village. تنها کچێکی گەنج بوو لە گوندی و تاوە یعنی ئەوە نەبوو مۆسەفاتی نەبوو جوان نەبوو و دەتوانی بڵێ تەنها کچ بوو لە گوندی بەڵام ئەگەر بیگوت تەنها کچ لە گوندی ئەو کچە هەبوو دەمانگو only بەڵام لێرە just تەنها کچێک بوو خلاص گەنج بوو زیاتر نەبوو مۆسەفاتی زۆر نەبوو I could not forget Stella لێرە پیپ دەڵێ نەمدەتوانی ئستێلە لەبیر بکەم Each year I went to Miss Havisham's Dusty house on my birthday هەموو ساڵێک دەچمە مالی مس هاڤیشام مالە ئەو پیس و پەلۆس و تۆزاویەکەی خانوە گەورەکە لە ڕۆژ لەدایکبوون on my birthday لە ڕۆژ لەدایکبوونی پیپی and I always hoped to see Stella there هەروە زۆرجا هیوام دەخواست بۆ ئستێلە لەوێنەر ببینم قوتابیان ئازیز دەمەوێت لێرە داوای بردن بکەم ئەگەر لە چیرۆکەکان زۆر جار جیم هاوکینیسی بەکاربێن چونکە لە چیرۆژی سەفی 12 لەم تێکەڵ دەبی ئەنجامێشکی مەشغولە ئەم جیم هاوکینیسی بەکاردێن بەڵام چیرۆژی پۆلی 11 پیپە ئاگەر لێبی پیپ هێرۆ the hero پاڵەوانەکەیە باشە لەوێ هیوای دەخواست ئستێلە ببینی but I never did هەرگیز ئەو بەچای خۆم نەبینی ئەستێلەم نەدەبینی کاتێک ئەمن لە ڕۆژانی لەدایکبوونم دەچم one hot summer afternoon ڕۆژێکی گەرمی پاژنی و ڕووی هاوین I took Biddy for a walk. Biddy بردە پیاسەی ئەمن و بیدی چونە پیاسەی walk ئەتا پیاسە we walked past the graveyard بەڵای گۆڕستانەکەدا تێپەڕین to the edge of the river بەرەو قەراغی ڕووبارەکە there we sat down لەوێن دەرێ دانیشتین باشە and watched the ships سەیری چمان دەکرد سەیری کەشتیەکانمان دەکرد ئەم fishing boats بەلەمەکان ڕاوماسی ئەو بەلەمانەی کەوا ماسی دەگرت باش If I tell you something will you keep it secret
ئەگەر شتێکت پێ بڵێم تۆ دەیپارێزی وەکو نهێنی I asked بیدی ئەمن پرسیارم لە بیدی کرد she agreed ڕاویش ڕازی بکەوە ئەو نهێنیە بە کەس نەڵێ کەواتە پیپ لێرە دەوێت پرسیارێک بکات و ئەم پرسیارە وەکو نهێنی لای بمێنێتەوە بە کەسش نەڵێ I want to be a gentleman دەمەوێت ببمە کەسیشی جوامێر و خوێنەوار gentleman I said quietly بەهێمنی پێم گوت but why Pip بیدی asked kindly بیدی زۆر بەڕێزەوە بە بەزەیانە گوتی لەبەر چ Pip do you mean you aren't happy as you are ئەتومە بەست ئەوەی ئێستا ئەتوها خۆشحاڵی وەکوی ئێستا هەی وەکوی ئێستا یعنی دەتەوێت ئێستان بەرەو پێش بچی yes I am very unhappy ئەمن زۆر نیگەرانم دڵم خۆش نییە I hate the fact that I am common ئەمن ڕقم لە ڕاستەیەکەوە ئەم کەسێکی عەشایر و نەخوێنار و common یعنی کەسی عەشایر and I hate being a blacksmith ڕقم لەوەش دەبێتەوە کە ئەم blacksmithم ئاسنگەری I explained ئەمن بۆ بیدیم ڕوون کردەوە but if no one had told me I was common but ئەگەر کەس پێی نەگوتمامە کە ئەم کەسێک common و عەشایر و نەخوێندەوارم I wouldn't have thought about it ئەمن قەت بیرم لەوە نەدەکردەوە باشە لێرە ئەگەر بێنە سەر گرامەری if third conditional if no one had told me had told PP I wouldn't have thought PP بیرم لەوە نەدەکردەوە باشە بەڵام پێی گوترایە ڕووی نەدایە کە پێی نەگوترا پێی گوترایە کەواتە شتەکە ڕووی نەدایەکەوە کەس پێی نەلێت پێی گوتراوە ڕاستیەکە then perhaps I would still be happy لەوانەیە ئێستا خۆشحاڵ بمایە ئێستاش هەر خۆشحاڵ بمایە بەڵام کەسێک بە منی گوتی ئەتوو کەسێکی عەشایر و کۆمۆنی لەبەر هەندێک ڕقم لەو ڕاستیە دەبێتەوە who said you were common چێ گوتی ئەتوو کۆمۆنی عەشایری بیدی ئاسکت کەسێکی نەخوێندەواری بیدی پرسیاری کرد the young lady at Miss Havisham's house I answered پیپ دەڵێ وەڵامدایە گوتن ئەو کچە گەنجەی کە لە ماڵی میس هاڤیشامیە then I told her more زیاترم بە بیدی گۆ she is the most beautiful girl I've ever seen جوانترین کچە کە من لە ژیانی خۆم بینی بم and I love her very much زۆریشم خۆش دەبێت ئەوە هەموو شتانەوە بە بیدی دەڵێ if I were a gentleman ها قوتابیانی ئازیز ئەگەر لە ڤیدیۆی گرامەرەکان بەبیرتان بی گوتم لە second conditionally لە دوای I إلا were دی ئاگادار بە were was نایە لەبەر ئەوی خۆزگە خواستنە if I were a gentleman ئەگەر ئەم کەسێکی خوێنەوار جنتلمان دەبووم she might love me لەوانەیە ئەمنی خۆش ویست بایە ها second conditionalە ڕستەی یەکەم پاسم لە ڕستەی دوم سەبجێ کرد might base باش بەڵام ئەوێک کەسێکی خوێندەوار نەبوو ئەوی کچەکەش ئەویشی خۆش نەویست کەواتە خۆزگەشی بێبەرە باش بیدی thought for a few moments بیدی تۆزێک بیری کردەوە then she said دواتر چی گۆ بیدی I think that young lady was very rude to you وای بۆ دەستم کە ئەو کچە زۆر بێ ئەدەب و بێشەرم بەرامبەر تو and if she doesn't like you as you are ئەگەر ئەوێک کەیفی بەتونێ بۆ کە تو هەی واتە بەو ڕاستێک کە بۆ فەقیر و نەهامەتێک هاتە توی خۆش نەوێ then I believe you should forget her ئەم لەو بڕای دەمە لە بیرکەی باشترە چونکە کەسێک شایانی خۆشەویستن نەبوو بە هەر ئەوهابی نەک بە پارە و پول و بە ئەوەی کە ئەوێک دەیەوێ کەواتە بیدی لێرە دەلێ وازی لێ بێنە لەوێنەکەش دیارەوە هادوو قۆلی دانیشتنە جەوەشی خۆشیان وەرگرتیە ئەگەر بابیان دەیبینی بەخوای یەک مەغزەنە لێ بەتاڵ دەکە لە کورد کاکێرە ئەوروپی ها نەکەن تەقلیدی ئەوانە بکەنەوە فەقیر وەڵا ئەو دەڕۆن باش ئەوە لەو خۆشی بوو I think you're right هەز دەکەم تۆ ڕاست دەکەی یعنی بیر دەکەم پی بە بیدی دەڵێ بیدی I said سادی زۆر بە نیگەرانی ئەم قسەیم کرد but I love her so much بەڵام زۆرم خۆش دەوێت کوو بتانم لە بیری بکەم مەبەستی ئەوەیە باش I was very upset and started to cry زۆر نیگەرام و دەستم کرد بە گریان بیدی put her arm gently around me بیدی دەستی خۆی لەسەر شارم دانەوەکو ئەوەی کە لاوانەوەک دلم بداتەوە after a while I stopped crying and بیدی said پاش ماوەیەک ڕاوەستەم لە گریان بیدی گوتی thank you for telling me Pip زۆر سپاس دەکەم پیپ کە ئەتو ئەو ڕاستیانە ئەو شتانت بە من گوت باشە لێرە
I thought then دواتر بیرم کردەوە that if I could fall in love with Biddy ئەگەر ئەم بکەمە داوی عشق و خۆشەویستی بدی I would be happy ئەمن خۆشحاڵ دەبم ئاگدار بە happy مان دەبمە کەسێکی پیاوێکی دڵخۆش but I knew I could not بەڵام ئەم دەمزانی کە هەرگیز ئەم پێ ناکرێ و ناتانم خۆشحاڵ بم بە خۆشەویستی ئەو کچەی I could only think of Estella ئەمن تەنها ئەستێلەم خۆش دەوێ مرۆڤ بەخۆی ئەوهایە دایم شتی مەعالی عەسلەیە although she was miles away هەر چەندان میل لە من دوورە چونکە لە فەڕەنسای ئێستاکە باش perhaps Miss Havisham could save me from my unhappiness لەوانەیە Miss Havisham بتوانی ئەلەو نیگەران دڵ ناخۆشانە ڕزگارم بکە یاخود بمپارێزی if she gave me money for my education ئەگەر پارەم بداتێ بۆ خوێندن و ئەو خوێنەیە کە بیکەم ببمە کەسێکی ڕۆشنبیر I could become a gentleman ئەمن دەتوانم ببمە کەسێکی جەنتلمان و زیرەک و جوامێر then Stella might feel differently about me لەوانەیە ئستێلا تێڕوانی بەرامبەر من بگۆڕی بە جیاوازی بیرنێ بکات و ئەو کاتی and perhaps love me و لەوانەشە خۆشی بوێ باشە دواتر پیپ دەڵێ I had been Joy's apprentice for about 4 years when he and I باشا when I had been Joy's apprentice ئەمن شاگردی جۆی بووم for about 4 years بۆ مای 4 ساڵ when he and I went to the village in one evening کاتێ من و ئەوێک ڕۆژێک لە ڕۆژان چوینە چێن دەرێ یەک لە مەغریبەکان چوینە میوانخانەی گوندەکەی we were talking with friends near the fire ئێمە قسەمان لەگەل هاوڕێکان دەکرد لە تەنیشت ئاگرەکەی نزیک ئاگری when I noticed a tall man کاتێک تێبینی مەلاحەزەی پیاوێکی درێژم کرد with dark skin پێستێکی ڕەش ئەسمەری هەبوو and heavy eyebrows برۆیەکانی چڕ و پڕ بوون I realized that it was the man ئەمن هەستم کرد ناسیمەوە کە ئەو پیاوەیە I had seen many years before چەند ساڵێک پێش ئێستا بینیتم at Miss Havisham's house لە ماڵی Miss Havishami he stood watching us هەستا ئەو سەیری کردین for a while بۆ ماوەیەک and then walked slowly towards the fire دواتر کە هەستایەوە هێواش بەرەو ڕووی ئاگرەکە چوو باش is there a blacksmith called Joy Gargery there ئایا کەسێک هەیە بە ناوی blacksmith واتە ئاسنگەر بە ناوی Joy Gargery the man said loudly پیاوەکە بە دەنگێکی بەرز loudly بە دەنگێکی بەرز پێی گوتین yes replied Joy as he stood up بەڵێ وەڵامی دایەوە Joy گوتی بەڵێ لە کاتی هەستانەوەی ئەو قسەیە کرد هەستایەوە گوتی بەڵێ باش is Pip your apprentice ئایا Pip شاگردەکەی تۆیە here asked the man پیاوەکە پرسیاری کرد I jumped up and answered I am ئەمن هەست بازندا و هەستام گوتم بەڵێ ها لە خۆشحاڵیان بەڵێ ئەو من هەوم لە بیری خۆی دەڵێ ڕۆژێک ئەو ڕۆژە هاتیە کەوا یارمەتیم بدرێ باشە I would like to talk to you both alone for a little while لێرە پیاوەکە دەڵێ حەز دەکەم قسان لەگەڵ هەردووکتان بکەم بۆ ماوەیەک بەڵام بەتەنها alone he was speaking more quietly now ئێستا زۆر بەهێواشی قسەی دەکرد perhaps we had better go to your home پیاوەکە دەڵێ باشترە بچنە مالی ئێوە قسان بکەین لەگەڵ مالی Joy Gargery the three of us left the inn without another word باش دەڵێ ئەو سێمان ماڵمان بەجێ هێشت بێ ئەوەی ئەو سێمان left the inn میوانخانەکەمان بەجێشت بوو ئەوەی یەک وشە بڵێن and the man did not speak again پیاوەکە قسەی نەکردەوە until we were sitting down inside the house هەتاکو ئەوەی کە ئێمە لە ماڵی دانیشتین لە ماڵی خۆمان کەواتە لێرە پیاوەکە نەویست هیچ قسە ناو خەڵکی بکات هەتا میوانخانەکەیان بەجێشت کە پێ دەڵێن ئین چونە ماڵی Joy Gargery my name is Jaggers and I am a lawyer ئەمن ناوم Mr. Jaggersە و هەروە ئەمن مەحامیمە واتە پارێزەرم I must tell you that I must tell you that the person who sent me
does not want to tell you their name. دەمەوێت پێتان بڵێم کە ئەو کەسێ ئەمنی ناردوو بۆ ئێرە ناوێ ناوەکەی خۆی ئاشکرا بکات بە هیچ شێوەیەکی ناوێ ناوەکەی بگوترێ. The man said ئەو پیاوە گوتی کە هاتووە ماڵی جۆی گارجەری مەبەستی جۆی مستەر جاگەرزە. I was told to give you a message. پێم گوترا کەوا نامەیەکتان پێ بدەم. And that message is that Pip has great expectations. لەو نامەیە و لەو پەیامەیە ئەو پەیامەیە کە دەمێ بە ئێوە بیگەنم ئەو پەیامە ئەوەیە کەوا پیپ دەبێتە چاوەڕوانە گەورەکە مەزنەکە چاوەڕوانە گەورەکە چاوەڕێی دەکات واتە پێشبینیشی گەورە لە چاوەڕوانی پیپدایە. Joy and I were too amazed to speak. ئەمن و جۆی ئەوەندە سەرسام و ئەوەندە عەجایبمان پێمان لە قسەکردن کە قسەمان پێ نەکرا بەڕاستی. I've been asked to take Pip to London with me where he will be educated. ئەمن داوام لێکرا پیپ لەگەڵ خۆم ببمە لەندەن لەوێن دەرێ ببێتە کەسێکی خوێنەوار educated. And he's going to become a gentleman و دەبێتە کەسێکی جنتلمان لە داهاتوو زیرەک و جوامێر و خوێنەوار. I will look after him there لەوێن دەرێ من سەرپەرشتی و چادۆری دەکەم. And when he is 21 years old کاتێک دەبێتە 21 ساڵ تەمەنی he will become a very rich man دەبێتە پیاوێکی زۆر دەوڵەمەند. Jaggers went on Jaggers بەردەوام بوو. I hope you will not stop. هیوا دەخوازم ڕێگر نەبی لە بەردەم پیپی بە جۆی گارژەری دەڵێ stop him leaving the forge. هیوا دەخوازم ڕێگر نەبی لە ئەوەی کەوا ئەوێک فۆرجەکە واتە دوکان ئاسنگەری بەجێ بێت. And this village واروە لە بەجێشتنی ئەو گوندەش he said to Joy بە جۆی گۆ لێرە بە جۆی دەڵێ هیوا دەخوازم تۆ ڕێگر نەبی بۆ ئەوەی ئەوێک بیبم لەگەڵ خۆ بیبمە لەندەن ببێتە کەسێکی خوێنەوار. No, of course not, answered Joy quickly. هەرگیز شتیوار نادا من هەوڵ نادم بە هیچ شتێکی ڕێگری لێ بکەم. لێرە پیپ دەڵێ my dream had at last became a reality یاخود a reality لە کۆتایی ئەو خەونەی کە هەم بوو بەڕاستی. And I was sure that Miss Havisham was the person who wanted her name to be a secret. دڵنیابم کەوا ئەو کەسێک کە دەویست ناوەکەی secret نهێنی بی ئەو Miss Havishama ئەو کەسە Miss Havishama. She was the one ئەوێک ئەوەیە who was going to help me کەوا یارمەتی داما going to دەویست یارمەتی بدە لە ڕابردوو بە شێوەیەکی پلانداڕێژراو. Now here is the rest of what I have to tell you. ئەوە هەر ئەوەندەی مایە کە پێتان بڵێم ئەوەیە سێ چوار نقطەی کردیە کە ئەوە بەست ئەوەیە پێیانی گوتیە لێرە نووسەر نەینووسیە. باش. I listened carefully to what Miss Jaggers wanted to say. دەڵێ ئەمن went to say sorry. دەڵێم زۆر بە وریایی و بە دیقەتەوە جێم لە مستەر جاگەرزی کرد کەوا وستی چی بڵێ بە بەردەوام لە قسەکردن بۆ گوتن. Unless you agreed to two things هەتاکو ئێوە بە دوو شت ڕازی نەبوون I cannot take you with me ناتوانم لەگەڵ خۆ بتان بم. First یەکەم شتیە مەرجەکان ئاگدار بە ئەو مەرجانەی کەوا مستەر جاگەرز بە پیپ و بەم جۆی گارجێری دەڵێ بابزە ئەو مەرجانە چییە لەوەی کەوا پیپ یارمەتی بدرێ ببێتە بە جەنتلمان. یەکەم first you must always keep the name Pip هەمیشە پێویستە تۆ ناوی خۆت وەکو پیپ بپارێزی خەڵک بە پیپ بانگت بکە. Secondly the name of the person نای ئەو پیاوەی this person who will make you very rich ئەو پیاوەی کە دەوڵەمەند دەکا has to remain it secret دەبێت بەریێنی بمێنێتەوە کەواتە هەردوو مەرجەکەیەکەیان بە پیپ بانگ دەکرێت دووەم جارش ناوی ئەو کەسە سیکرەت دەبی ئەو یارمەتی داوی هەردوو مەرجەکەش تاکیدم قبول دەکرێت. One day that person will come and speak to you ڕۆژی لە ڕۆژان بخۆی ئەو پیاوە دێتە لا قسە لەگە دەکا ئەوەی ئەتۆی دەوڵەمەند کردووە but I don't know when نازانم کەی or where و لەکوێ that will be لەکوێ ڕوودەدا ئەم شتەیە کەوا دێتە لات و پێت دەڵێ ئەو شتانە بەڵام هیم ئەوەی ئێستا ئەوە دەپارێزی بەنهێنی. لێرە دەڵێ until that day comes هەتا ئەو ڕۆژە دێ however you must not try to find out this person's name هەرگیز نابی ئەتوو هۆڵ بدەی ناوی ئەو کەسە بدۆزیتەوە کەوا ئەتوو دەوڵەمەندەکەوە دەبێتە سەبەبی خوێنەوارکردن تۆ. باش. Do you agree to these things ڕازی بۆ شتانە
Yes, I do. بەڵێ ڕازیمە I answer quickly زۆر بە خێرایی وەڵام دایەوە لەمێشتی خۆی دەرێ هەتا پەشیمانە تۆ وەڵام بدەمەوە لێرە پیپ بە دوو مەرجەکە ڕازی دەبی بەو شتانەی کە تازە باسمان کرد. Good. Mr. Jagger said, now I was also given some money هەندێک پارەم پێدرایە باشە and I was told to use this money to pay for your education. ئەو پارەم پێدرای بۆ ئەو پارە سەرف و خەرج بکەم بۆ ئەوەی لە ڕێگای چ بۆ ئێجوکێتکردنی تۆ بۆ ڕۆشنبیرکردن و خوێناریکردنی تۆ. There was a man called Mr. Matthew Pocket. There is a man هەندێک وشە بەغەڵەتی دەڵێن لەبەر ئەوەی وەکو پێم گوتن مۆنیتەر شاشەیش لاپتۆپەکەم هەندێک پەلەی ڕەشی لەسەرە وشەکان دیار ناکەوی هەتاکو دێمە و خارێ ئینجا دەیبینم. There is a man called Mr. Matthew Pocket. پیاوێکێ ناوی پۆکێتە Matthew Pocket who is a private teacher مامۆستای تایبەتە. If you agree ئەگەر تۆ ڕازیوی you will live with him لەگەڵ ئەو دەژی in London لە لەندەن and he will educate you ئەوێک فێرە خوێندەواری دەکاتت کاتە کەسێکی ڕۆشنبیر. I thought for a moment بۆ ماوەی بیرم کردەوە I knew the name Pocket ناوی پۆکێت دەزانم جێم لێ بووە. I had heard Miss Havisham talk about someone with that name before. جێم لە Miss Havisham ببوو باسی کەسیش کردو بەو ناوەی. Well, Mr. Jagger said. Mr. Jagger گوتی بەڵێ باشە. I told him that I would be very happy to stay with Mr. Pocket. پێم گوت زۆر خۆش ئادەم لەگەڵ Mr. Pocket بمێنمەوە. لێرە پیپ بە هەموو ئەشە ڕاز دەبی تەنها بۆی بگەیشتە مەرام و عەزوو ئارەزوی خۆی. Good, replied Mr. Jaggers simply. Mr. Jaggers گوتی بەڵێ بە سادەی گوتی بەڵێ. He got out a small bag and said جەنتا یاخود small bag جەنتاشی بچوش پارەی دەرهێنا کیسەی پارەی here are 20 guineas ئەوە 20 جونەی guineas بە کوردی پێن جونەی ئینگلیزی guineas یاخود guinea. You will need to buy some smart new clothes. پێویستە ئەو 20 جونەیەی جلوبەرجی نوێی پێ بکڕی جلوبەرجی جوان smart پێ بکڕی new clothes before you come to London پێش ئەوەی بێ لەندەن بەو جلە گوندانی خۆت نێ. Now can you come to London next week? دەتوانی هەفتەیدا بێ باسانی. I looked at Joy and said yes I think I can. تەماشای جۆیم کرد گوتم بەڵێ ڕوخسەتێکی چاوچاوانیم لە جۆی وەرگرت. Well Joy Gargery said Mr. Jaggers گوتی Joy Gargery I was told to give you some money to you too. پێشم گوترا هەندێک پارە بدەمە تۆش. To me بۆ من why? Joy asked لەبەر چێ پارەی دێ من بابزای لەبەر چێ پارە درایتە Mr. Jaggers بۆ ئەوی ئەویش بیدات بە Joy Gargery. Because you are losing your apprentice چونکە ئەتوو شاگردی خۆت لە دەست دەدەی. Of course Mr. Jaggers answered. Mr. Jaggers وەڵام دا گوتی حەق خۆتە بێگومان. Joy carefully put his hand on my shoulder and said quietly. Joy زۆر بە دڵخۆشی زۆر بە کایلی زۆر بە بەزەیانەوە دەستی خۆی لەسەر شانم دانا و هەروەها بەهێمنی گوتی Pip is free to go and find his new life. Pip ئازادە. Pip هەموو شتێک لە ڕێگای کراوەیە بۆ ئەوی بچی ژیانە نوێیەکەی خۆی بدۆزێتەوە. But if you think that money will make me as happy as having my very good friend Pip with me then you are wrong. لێرە دەلێ ئەگەر ئەتوو وا بیر دەکەیەوە بە Mr. Jaggers دەلێ ئەگەر ئەتوو وا بیر دەکەیەوە کەوا پارە خۆش عالم دەکا وەکو هەبوونی ئیبرادەرێکی چاچ وەکو پیپ بەخوا کاکە تۆ زۆر غەڵەتی تۆ زۆر لە دەرگایشی غەڵەتدایە ئەگەر مەسەلە پارە بی ئەم ئێستا کە ڕێگە نادەم جۆیگار پیپ یەک بستیش یەک گەزەش لەم دوورکەوێتەوە بەڵام لەبەر ئەوەی ژیانی پیپ گرنگترە لە ژیانی من. پیپ کەسێکی داما و هەژارە بە ڕێگەی ژیانی خۆی بگرێتە بەر من کۆڵ و شانی خۆم دەمە بەر ئەوی شانە بە تەنها دێکم لەبەر خاتری خۆشەویستی پیپ کە کەسێک هێتیمە ئەوەش لەو پەڕی چاکە و پیاوەتی کە جۆی گارجێریە خۆ جۆی گارجێری دەیتوانی ڕێگە نەدات ئەفزەلێتی لەسەر و چاکەی بە چاوی پیپە بوو بەڵام پیاوی ئەوها ناو ئێمە و ناو کۆمەلگە ئێمە تا ئێستاش ماوە بەڵام عیف مەخابن ئێستا ونن. لێرە دەرێتە ئەوی ئەگەر وا دەزانی پارە جێگای پیپی بگەڕێ پڕ بکاتەوە بەخوا ئەتۆ زۆر غەڵەتی و ئار ڕۆنگ بەڵام بە
بچی بە دوای ژانی خۆی بکەوێ. It seemed that Joy was about to cry. Joy وا دیار بوو دەست بە گریان بکات لەبەر لە دەستدانی ئەو هاوڕێی قستۆکەی پیپ. And I loved him for what he had said. بەڕاستی من جۆی گاجێرم خۆشویست لەبەر ئەو قسەی کە کردی گوتی پارە جێگای پیپی ناگرێتەوە. لێرە ژیان هەموو خالێکی دابڕانی هەیە ئازیزەکانم. ژیان دەبێت خۆتی بۆ ئامادە بکەی کۆن نەدەی تەنها ڕوبەڕووی ببێتەوە بە تەنها. باشە. During the week that followed, I bought new clothes and went to Miss Havisham's house to say goodbye. باش. باشە لێرە دەڵێت during بە درێژایی ئەو عەفتانەی لە دواتر ئەو عەفتەیە ئەمن هەندێک زلم کڕی و هەروە چوم ماڵی Miss Havishami چوومە لای Miss Havishami بۆ ئەوی خواعافیزی لێ بکەم ئاگادار بە جۆی بۆ خواعافیزی دەچێتە ماڵی Miss Havishami ئەو جارە goodbye. The evening before I left the village ئەو مەغریبەی پێش ئەوەی ئەمن گوندەکە جێبێڵم I put on one of my new suits for Biddy and Joy to see. پێش ئەوەی گوندەکە بەجێبێڵم I put on one of my new suits. یەک لە چاکەتە نوێەکانی خۆم لەبەر کرد فامیلەکان لەبەر کرد بۆ ئەوەی بدی و جۆی ببینن. We ate a wonderful hot meal together ئەم پێکەوە بەڕاستی نانێکی زۆر خۆش و گەرممان خوارد پێکەوە and I enjoyed spending the evening with them. تامێکی و لەزەتێکی زۆرم لەو مەغریبە بینی لەو ئێوارەی کە لەگەڵوانم بەسەر برد. I was excited about my future. زۆر دڵخۆش بوو خۆشا بووم بۆ مستەقبەلی خۆم. But I was sad to leave my best friends. لە هەمان کاتدا دڵیشم ناخۆش بوو کە هاوڕێکانم بەجێ دێڵم. بەڵام ئاگادار بە مستەقبەلەکەت گرنگترە بە هاوڕێکان هەردەمێنین ئینشاڵڵا. I was going to leave for London. ئەمن بەڕێکەتم بۆ ئەوەی I was going to leave for London. بەڕێکەت بۆی لەندەن بەجێ بێنم. The next morning سبەینەکەی داهاتوو I imagined walking through the village to the coach in my new smart clothes. لێرە دەڵێ I imagined خەیالم دەکرد کە بە پیاسە بڕۆم بەناو گوندی to the coach بۆ لای گالیسکەکە بەجلە نوێ و جوانەکانی خۆمەوە. ئینسان کە لە شوێنێک شتە کەمبی دەیە پیشانی خەڵکی بدا لە گوندیش هەروایە. I am sorry to say that. زۆر داوای بن لە خوێنەران لە جێگر و لە جۆش دەکەم I was ashamed of Biddy and Joy. شەرم دەکردەوە لە بیدی و لە جویکەوە لەگەڵم بێن واتە چۆن دەرەی لێرە نەفسی تۆزێک پراوت لە خۆبایی دەبی. And so I told them that I wanted to walk there alone. پێیانم گوت کە دەمێ بە تەنها ڕێ بکەم بسم ئەوێن دەرێ بۆ ئەوەی ئەوان لەگەڵم نێن دیمەن و سیناریۆکەم لێ تێکدەن دەکەم کەسێکی جوان و جلی نوێم لەبەرم. When the morning came کاتێک ئەو سبەینی هات I said goodbye to Mrs. Joy and left the house. کاتێک سبەینە داهات ئەمن خواعافزم لە Mrs. Joy کرد نازم لێرە دەڵێ خواعافزم لە Mrs. Joy کرد دیارە Mrs. Joy هەرماوە هەر لەسەر کورسیەکەیتی and I waved to Biddy and Joy. دواتر بایبایم لە Mr. Joy و Mr. Joy و هەروەها Joy گارجێر و بیدیش کرد. لێرە دیارم Mrs. Joy ماوە هەر لەسەر جێگایە لەسەر کورسیە پێی ناکرێ بچێ who were both crying کە هەردووشان دەگریان and then turned and proudly walked away. دواتر ڕووی خۆم وەرجێڕا و زۆر بە لە خۆبایی نەفس گەورەی وە ڕێکەوتم دوورکەوتمەوە. I was about to start a new life in London. نێزیک بووم ژیانی نوێیەکەم نێزیک بوو لەوەی لە لەندەن دەست پێ بکات. I was a man of great expectation. ئەمن پیاوی مەزنە گەورەکەمە چاوەڕوانە گەورەکە تەوقعات و پێشبینیە گەورەکە. But then after I had walked for a while بۆ ماوەیەک کە ڕۆیشتم I started to cry. نیشتیمان و ماڵی خۆی بەجێ برم کو ناگرم دەستم کرد بە گریان. I felt terribly sad that I was starting this 5-hour coach journey alone. بەڕاستی بە تەواوەتی terribly لێرە یعنی very وشەی terribly لێرە یعنی very sad زۆر نیگەرانمکەوە ئەمن دەست بەو یعنی ئەو 6-8 سەعاتە بە تەنها سەفەرە بە تەنها دەڕۆم بە پێیان هەتاکو دەگەمە لای گالیسکەکە. I thought of my هەتاکو بە گالیسکەکە کە ئەو 5 ساعتە بە تەنها دەڕۆم
زۆر ناخۆش بەدەستمە گریان کرد بۆ حالەتی خۆم. I thought of my great friend Joy. بیرم لە هاوڕێی مەزن و گەورەکەی خۆم باشەکەی خۆم دەکرد کە جوی بوو. If I had not been so proud, ئەگەر زۆر لە خۆبایی نەبەمە, Joy would have been with me at this important moment in my life. ئێستا جۆی لەم لەحزە گرنگەی ژیانم لەگەڵم دەبوو کەواتە my life واتە ژیانی خۆم. لێرە پیپ ئەو هیوا و ئاوات و خەونێک کە هەبوو هێدی هیدی وردە وردە دەبێتە ڕاستی. ئەمە چیرۆکی بەشی پێنجەم بوو قوتابیانی ئازیز. تا بابەتێشتر و چیرۆکەشتر بەخوای گەورەتان دەسپێر و هەمووتان ڕادستی خوای گەورە دەکەم. خواتان لەگەڵ.